ئەچیتە بازاڕ سەرکە ئەمەنە دیمەنی جوان ئەبینی، ئەمەنە گژوگیای بەهارە ئەبینی، حەز ئەکەی ڕێک هەمووی بکڕی بیبەیتەوە بۆ ماڵەوە. لە هەمووی گرنگتر لای ئوتێل فەرەح کە ئێستا نۆژەن کراوەتەوە یەکێکە لەو شوێنانەی کە مێژوویەکی کۆنی هەیە لە شاری سلیمانی ئەگەر بڕۆی بۆ خۆت دڵ ئەکرێتەوە لەبەردەم ئەویا کۆمەڵێ خانم دانیشتوون سەحەر ئەو سەوزەی تۆ باسیەکەی سەوزەی تەڕە و ئەبێ بەکاری بێنیت بەڵام کۆمەڵێ سەوزەی وشککراوەیان لایە لە جاترە و کۆمەڵێک بابەتی تر کە وشک کراوەتەوە خانمانە بە دەستی خۆیان کە هەمووی سروشتین ئەمانە بە پیاڵە یاخود بڵێ بە ئەوان تەرازوشتیان زۆر لا نییە بە پیاڵە پێ دەفرۆشێ بەس کە پارەکەی تێ ئەمەنە دەست و دڵیان باشە دوو پیاڵە زیاشە بۆ تێکا ئەڵێ بیبەرەوە یانی بە شێوازێ لە شێوازەکان ئەم شتە سروشتیە خۆماڵی خۆمان چەنە سوود و بەهای خۆراکی هەیە بۆیە ئەمەم بە نمونە هێنایەوە کە زۆر زۆر گرنگە لە ڕۆژانەی خۆمانە بتوانین بەکاری بێنین ئەوەی کە تۆ باست کرد ئەو سەوزە و بابەتی بڵێ بۆ نمونە کە ڕۆژانە گژوگیا بەهاریەکان یانی ئەگەر تۆ بێنیتەوە ماڵەوە هەندێکیان بەکاریش بێنی و هەندێکیشیان ئەگەر لێ زیای بێ ئەتوانی وشکی کەیتەوە یانی ئێستا زۆر بەڵێ سەلاجەش لەوانەیە سەلاجەشی نەوێ ئەو کەسانەی کە شارەزان کۆمەڵی ڕەفەی تایبەت هەیە هەر کەسۆر خانمێک بە تایبەتی یانی من لە ماڵی خۆمان و خوشکەکانمەوە سێرەکەم هەر ئەو شوشەی تەماتەی کە دۆشاوی تەمات پاکەی شۆن ئەم شوشەیە پاکترین و خاوێنترین بابەتە بۆ و جیاوشکرانەوەیە کە ئەیکەنە ناوە میترەمە نەعنایە ئەمە بۆ نمونە جاترێ ئەمە کۆمەڵێ بابەتی ترە کە ئەتوانن بەکاری بێنن بۆ خوا زۆر باش بە تیۆری باسێکی ئەرێ لە ماڵیشەوە یارمەتیان ئەیەی؟ ئەرێ وەڵا من جا من زۆر باشم بۆ خواردن دە وەڵا ئافەرین. لەبەرئەوە خۆشم حەزم لێتی وە بە تایبەتی زۆر هاوڕێی ئەو گژوگیانەم خۆ دەزانی جا من ئەو بۆ عەترەی وەرزشەکەم ئەو باشترە. بۆن و بەرانەی کە خۆشە ئەگەر ها هەر زۆر نەعنا زۆر. وشک ئەکەی ئەو سەری قوتوەکەی ئەکەیتەوە چەند بۆنێکی خۆشی هەیە ئەوە ئیتر بە قەولی تۆ جاترە و ئەمانە با بمێنێتە مەزرە و هەموو ئەمانە. ئنجا هەندێ قوتوش هەیە حێلی تیایە و مێخەکی تیایە و بە ئەم شتانە بە دەگمەن بەکاردێنی تر سەریوانەش لابە بۆن و بەرامی ئەو ناوە زۆر خۆشەکات بۆیە هیوادارین کە هەموومان بتوانین گژوگیا بەهاریەکان و دواجار وشکیش بکرێتەوە لە نێو ماڵەکانا بتوانین لە وەرزەکانی ترا بەکاری بێنین ئەمە سوود و تایبەتمەندی هەیە بۆیە ئەمڕۆ ئێمە تەوەرێکمان هەیە لەسەر ئەوەی کە چۆن ئێمە بتوانین گژوگیا بەهاریەکان بەکار بهێنین و بتوانین چۆن سوودی لێ ببینین بە تایبەتی و لە هەمان کاتیشا ئەمە باسی بەهارەکەی ناوڕێیان با لە بەهارەوە دەست پێ بکەین سا ئەچمە گشتیەکەش بۆتان هاوڕێیان مەڵێ بەس بەهاری نییە ئێمە بە گشتی باسی خۆی ئەخر زۆرێک لە گژوگیاکان بە تایبەت لە بەهارا دێت سەرکۆ نەهاتمان نییە ئەوە هەر لەو کاتەیە سەوزە بێت و لەو کاتەشا ئەتوانین ئێمە سوودی لێ ببینین بەڵام ئەو گژوگیانەی کە سوودی هەیە وەکو بەهای خۆراکی بۆ ئێمە بزانین زیاتر خۆی لە چیا ئەبینێتەوە و هەروەها بابەتەکانی تری ئەم گژوگیانە هەندێکیان لەوانەیە زۆر کات ئێمە نەتوانین سوودی لێ بینین ژەهراوی بێت هەندێکیشیان هەیە تاقی کراوەتەوە بە چەند شێوازێک ئەتوانین بە باشی لێ بنێن کاردیۆمان هەیە گژوگیایەکە کە ئەمە گەر زۆر کەس لێی نەزانێ بڕوا بکە زۆر کەس ئەڵێ زۆر زیانی پێ گەیاندم لەوەی کە زۆر زۆر تیژە زمانت قاشەکە بەڵام زۆر کەسیش لێی ئەزانێ کە بیکوڵێنێت زۆر زۆر تام و چێژێکی یان باشی هەنێ هەیە. گژوگیا هەیە ئەبێ شوێنەکەی پاک بێت بەڵێ. لەوە دڵنیابی بۆ نمونە کوزەڵە لای خۆمان بەڵێ. زۆر گرنگە کە لە شوێنێک لێ کرابێتەوە شوێنەکە پاک بێت و تۆ دڵنیابی لەوەی کە ئەو کەسەی کە با بڵێین هێناویەتی و فرۆشتویەتی بە ویژدانەوە ئیشەکە کە بۆیە بە قەولی تۆ ئەبێت با بڵێن ئەم سەوزانە ئەم گژوگیانە لەگەڵ ئەوەی کە ئەزانین زۆر زۆر بەهای خۆراکی زۆرە لەگەڵیشە ئەبێ ئاگامان لەوە بێت کە لە شوێنێکەوە دابینیان بکەین کە تەندروست بێت دڵنیا بێت. بۆیە ئێمەش ئەمڕۆ گفتوگۆ لەسەر تەواوی گژوگیاکان ئەکەین بە گشتی و چۆن بتوانین ئێمە وەکو هاوڵاتیان سوودی لێ بینین ئایا ژینگەی ئێمە ژینگەکەمان لەبارە بۆ تەواوی ئەو گژوگیانەی کە ئێمە توانین وەکو بەهای خۆراکی سوودی لێ بینین هەندێک گژوگیاشمان هەیە ئەوەش وەکو دەرمان بەکارئەهێنرێ، بزانین بە تەواوی ئەو گژوگیانە لای ئێمە بوونی هەیە، بۆیە ئەمڕۆ میوانێکی ئازیز لامان ئەبێ کە ئەویش دکتۆر سەروەر لەکی شارەزا کە لە پزیشکی جێگرەوە و سروشتی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەیە، فەرموو دکتۆر گیان. بەخێر بێیت. سڵاو لێ بێت. سڵاو لە ئێوەش، بەیانیتان باش. باشی بەڕێزت، فەرموو. فەرموو. ئێمە جێی بەڕێزتمان گرتووە گەر وا بێ. فەرموو بەخێر بێیت سەرچاو. باشی شکر خۆشحاڵین بە ئامادەبوونی بەڕێزت. زۆر زۆر بەخێر بێیت سەرچاو. بەخێر بێیت دکتۆر. سپاس بۆ ئامادەبوونت. لەگەڵ هاوکارم سەحەر بە گشتی تۆزێ باسی گژوگیاکانمان کرد، بە گشتی باسمان کرد. و بە تایبەتیش ئێستا ئیتر لە وەرزی بەهاراین کە ژینگە و هەمووی سەوز بووە و دوایش ئەچینە ناو ئەو ناوەڕۆکەی کە ئەمڕۆ بابەتە سەرەکیەکەمانی لەسەرە. بەر لەوەی بچینە لای بابەتە سەرەکیەکەمان با. باسێکی بەهای گژوگیاکان بکەین تا چەند گرنگن بۆ ئێمە کە بەڕێزتان پزیشکن لەو بوارە. بەڵێ. بەیانی ئێوە و بینەرانی بەڕێزی شاد. بە نیسبەت ئەو ڕۆکانەوە کە لە بەهارا پێ ئەگەن بەهایەکی خۆراکی بەرزیان بۆ ئینسان هەیە لەبەرئەوەی سروشت خۆی تازە ئەکاتەوە لەم وەرزەیا لاشەی مرۆڤیش ئەیەوێ خۆی تازە کاتەوە خۆ تازەکردنەوەی لاشەی مرۆڤ بە تەنیا ناوەکی نییە پێویستی بە هۆکاری دەرەکی هەیە هۆکارە دەرەکیەکان چییە بریتیە لە هۆکاری ژینگەیی هەوا لەگەڵ ئەو مادە خۆراکیانەی کە وەری ئەگرێ. مادە خۆراکیەکان ئەو ڕوەکانە ئەچێتە قاڵبی بابەتی سروشتیەوە. پێکهاتەی سروشتین، هەروەها کارایەکی زۆر باشن بۆ پاککردنەوەی لاشە لەو مادە زیانبەخش و لەو خڵتانەی کە لە لاشە کۆبۆتەوە، لەبەرئەوەی لاشەی مرۆڤیش لەگەڵ سروشتا ئەوێ خۆی تازە کاتەوە، چۆن کانیاوەکان ئەژیەنەوە، زەوی شین پۆشە بێ یاخۆ سەوز پۆشە بێ، ڕوەکەکان چرۆ ئەکەن، درەختەکان گوڵ ئەکەن، جسمی ئینسانیش ئەوێ وەکو بەشێک لەو نیزامی سروشتە خۆی تازە کاتەوە کە ڕوەکە بەهارێکان هۆکارێکی باشن بۆ ئەم پاککردنەوە و نوێبوونەوەی لاشە. کاتە هەم سوودی خۆراکی هەیە چون ئێمە هەندێکیان وەکو ژەمی خۆراکی بەکارئەهێنین هەم سوودی تەندروستی و تەنانەت هەندێک جار پزیشکیشیان هەیە. خۆی لە ئێستای ئێمە کەنگەر ئەبینین هەندێک لەم گژوگیانە ئەبینین دومبڵان ئەبینین کوزەڵەیە هەموو ئەمانە. خۆی ئا ئەمانە ئێستا ئەگەر بەڕێزت هەر یەکە و تا ڕادەیەک شارەزاییمان بەیتە لەسەری چۆن بەکاری بهێنین سوودی بۆ ئێمە چییە؟ بەڵێ ڕۆکە بەهارەکان زۆرن جەنابت ئاماژەت بە هەنێکیان کرد وەکو قنگر واتە کەنگر هەروەها تۆڵەکە، پەڵپینە، قازیاخە، گێلاخە، گۆزروان. ئەمانە زۆر لە بەهارا خەڵک خوی ئەیاتێ سەری تێ ئەکا چۆن بەکاری بێنین بەکارهێنانەکەی باشترین شێواز ئەوەیە کە یان بە کوڵانن یان بە شێوەی کاڵ ها تۆ چۆن زەڵاتێک دروستەکەی تەماتە و خەیار ئەوە ئەچێتە قاڵبی شێوازی بەکارهێنانی کاڵەوە تۆ نە برژانوتە نە سوورت کردوتەوە نە کوڵانوتە کاتە باشترین شێواز کوڵانن لەگەڵ شێوازی کاڵە کە جوان بیشۆیتەوە تەعقیمی کەی بەکاری بێنی بەڵام سورەوە کردنەوە لە زەیتا باش نیە لەبەرەوی بەها خۆراکیەکەی کەمەکا ئەگەر هەر سوریشت کردەوە چونکە هەنێ ڕۆک هەیە بە سورکردنەوە تامی خۆشە وەکو قنگر لەو کاتە تۆ زەیتێکی سروشتی بەکار بێنە ئەویش تەندروستە. باشە ئێمە گەر بێینە سەر یەکێک لەو ئەندامانەی جەستەمان ئێمە بە کۆی گشتی باسمان کرد وەکو گژوگیاکان ئێمە ڕۆژانە خواردن و خواردنەوەیەکی زۆر ئەکەینە ناو گەدەمانەوە. گەدەمان زۆرجار تووشی هەوکردن ئەبێ، تووشی برینی گەدە ئەبێ، تووشی بەکتریای گەدە ئەبێ، چەندین نەخۆشیی ڕووبەڕووی ئەبێتەوە. ئایا گژوگیاکان تا چەند هاوکارن لەوەی کە لەو گرفتانەی گەدە ڕزگارمان کەن، بەتایبەتی ئازاری گەدە؟ ڕوەکەکان، گژوگیاکان زۆر بەسوودن بۆ ئەم حاڵەتە. بۆ؟ لەبەرئەوەی ئێمە کە باسی گەدە ئەکەین، حاڵەتی ترشێتی گەدەمان هەیە. حاڵەتی ترشێتی گەدە ئەو کێشەیە دروست ئەکا بە زۆری. گژ و گیاکان بە زۆری کە شیتەڵە بن لە لاشە ئەچنە قاڵبی مادەی تفتەوە، مادەی تفت چیە؟ دژی ترشێتیە، ئەو کاتە هاوسەنگیە دروست ئەکەن کە زۆر باشە بۆ ئەو حاڵەتە، جگە لەوەی کە ڕۆکەکان واتە ڕۆکە بەهارەکان مادەی ڕیشاڵیان تیایە کە بۆ کۆئەندامی هەرس زۆر باشە. مادەی ڕیشاڵیان تیایە کە یارمەتی هەرسەیات و دژی وشکبوونەوەیە واتە قەبزی. بەڵێ. هەروەها مادەی دژە ئۆکسان و دژە ڤایرۆس و دژە بەکتریا و ئەمانەشیان تیایە کە بۆ تەندروستی کۆئەندامی هەرس بە گشتی باشن بە تایبەتی بۆ گەدە و بۆ ڕیخۆڵەکان. زۆر باشە جا ئێمە ئێستا ئەیبینین هەم ئەوەی کە ئەم گرفتی هەرس و ئەمانە لەناو خەڵکا هەر زۆر زۆرە هەم ئەوەی کە ئێستا لە مانگی پیرۆزی ڕەمەزانیش گژوگیاکانیش هەیە ئێمە ئا ئەم گژوگیانە بە تایبەت لە دوای بەربانگ چۆن بەکار بهێنین بۆی کە هەم کەسەکە گرفتی با بڵێین هەرسی بۆ دروست نەبێ مەعیدەی ئازاری نەبێ هەم با بڵێین یارمەتیدەری بێت بۆ ڕۆژی دواتر بەردڵی بگرێت تینووی نەبێ ئەمانە چۆن بەکار بێنین و کام یەک لە گژوگیاکان بۆ ئێستا باشن بۆ ئەم مانگی پیرۆزە؟ زۆر باش بەڵێ خۆی ئێستا مانگی ڕەمەزانی پیرۆزە ئیمڕۆ نۆزدەی مانگە سەرەتای ڕەمەزان خەڵک زۆر کێشەی نییە چکا لاشەی وشک نەبێتەوە بەڵام لە نیوەی دووەمی ڕەمەزانە واتە لە پانزە بەدواوە. ئیتر خەڵک هیلاکە بێ زیاتر ئەم کێشانەی بۆ دروستە بێ. ئێستا خەڵک خۆی ئەکێشێ چەند کیلۆ کەمت کردووە. چەند کەمی کردووە بەڵام کێشەکانی کۆئەندامی هەرس زیاتر لە نیوەی دووەمی ڕەمەزانا دەست پێکاوەتە لە پانزە بە دواوە کە ئێمە ڕۆژانە گوێ لە خەڵک ئەگرین دوێنێ هەنێک کەس سکاڵای خۆیان ئەکرد لەو حاڵەتانەی کۆئەندامی هەرس جا ئێمە چی بکەین بۆی تووشی ئەو کێشانە نەبین چ ڕۆکێ باشە نمونەکانی لەسەر داوای ئێوە ئەوە پێنج نمونەمان هێناوە باسیەکەین کە بۆ چیە بێ بەڵێ. باشە دکتۆر بۆ هەر کێشەیەکیان نمونەیەکمان پێ بڵێ بۆی کە ئێمە ئێمە و هاوڵاتیان شارەزاییمان هەبێ لەسەر ئەو گژوگیانە. بەڵێ ببەخشە ئێمە با جارێ باسی ئەوە بکەین کە چۆن ڕۆژوو بشکێنین. بەڵێ. ڕۆژوو شکانن شێوازی ڕۆژوو شکانن دیاریەکا کە ئایا تووشی کێشەی کۆئەندامی هەرسە بین هی ماعیدە یاخود نا. شێوازی ڕۆژوو شکانن زۆر گرنگە. وا باشە کە ڕۆژوومان شکان بە خورما ئاو بخۆینەوە لەگەڵیا، ئاوەکە زۆر سارد نەبێت، چونکە وردە وردە بەرەو فەسڵی گەرما ئەڕۆین، هەنێک کەس حەزەکان سەهۆڵاو بخۆنەوە، سەهۆڵاو باش نییە لەبەرئەوەی سەهۆڵاو چەوری جگەر دروست ئەکات، چەوری خوێن دروست ئەکات، خۆ چەوری جگەر و خوێن بەشێکی هی خواردنی سوورەوکراو و fast food ەکانە، بەشێکی هی ئاوی ساردە کە ئەیخۆینەوە. ئینجا دوای ئەوە شۆربایەکی تەندروست بخۆ، ئەو شۆربایە وڵاتی خۆمان بە زۆری نیسک ئەخۆن، ئەمە شتێکی باشە، بەڵام نیسک بە تەنیا خۆی قورسە، چی تێ وا باشە هەنێ سەوزەی تێ بکرێ، ئەو سەوزانە وەکو گێزەر، وەکو قارچک، وەکو پەڵپینە، ئیتر ئەو سەوزەی کە بەردەستە تێی بکرێ، ئەو بابەتانە زۆر باشن وەکو کەرەوز، وەکو مەعدەنوس ئەمانە بکرێنە نیسکەکەوە وا ئەکەن کە ئەو نیسکە زۆر قورس نەبێ بۆ لاشە، هەرسکردنیشی ئاسان بێ. بەها خۆراکیەکەشی زیاتر ئەبێ. ئینجا دوای ئەوە ئێمە موسڵمانین نوێژ ئەکەین ئەوەی کە بەڕۆژوە بێ نوێژیش ئەکا با هەستێ نوێژەکەی بکا ئینجا دوای دەست کا بە ژەمی سەرەکی. ژەمی سەرەکی زۆر گرنگە دوورکەوێتەوە لە خواردنی سوورەوە کراو، زۆر گرنگە دوورکەوێتەوە لەوەی کە شیرینیەکی زۆر بخوا واتە شیرینی دەستکرد. جا ئەوەی کێشەکەیە دکتۆر. ئێمە ناتوانین مەنعی کەین لە خەڵک بڵێین حەرامە، بەڵێ خەڵک نەفسی هەیە حەزی لێیە با تۆزێکی لێ بخوا بەڵام بە ڕێژەی زۆر نا بە شێوازێکی ئوسوڵی کە دوای باجەکەی نەیە. ئینجا هەروەها بێتەوە زۆر گرنگە کە ئەو قاپەی کە نانەکەی تایە و وردە وردە لێ ئەخۆین وا بکەین نیوەی ڕاستی سەوزە و میوە بێ چونکە سەوزە و میوە ئیسفادەیەکی زۆری هەیە بۆ کۆئەندامی هەرس وا ئەکەن تووشی کێشەکانی ترشەڵۆک نەبین وا ئەکەن تووشی کێشەی بەدهەرسی نەبین دواتر وا ئەکەن تووشی وشکبوونەوە و قەبزی نەبین. باشە دکتۆر ئێستا لەوانەیە بینەرەکانمان بڵێن خۆشمان ئەڵێن قاپەکەمان نیوەی ئەمە برنجە و ئیتر شلەکە لەگەڵیا و مریشک بێ گۆشت بێ خوا چیا بێ پێوی بخۆی بەڵام ئەم لای سەوزە بێ زانین سەوزەکانی چی و چین بەڵام باسی میوەت کرد چ میوەیە لەگەڵ نان خواردنا باشە بخورێ؟ میوەکان وا باشە پێش ئەوەی کە خواردنی قورس بخۆین میوە بخۆین. سەوزە لەگەڵ چێشتەکە بخۆین بەڵام میوەکە پێش ئەوە بخۆین تر میوەکە هەیە هەیە ئەیکا بە شەربەت بە شێوازی عەسیر واتە بە شێوازی ئاوک شەربەت ئەوە شتێکی باشە ئەگەر زیاخۆری تیا نەکرێ بەڵام. ئێمە ئەبینین بۆ نمونە کنگەرمان هەیە هەموو ئەمانە ئەم سەوزانە چۆن لەسەر ئەم ژەمە بە تایبەت سەرەکیەکە ئێمە جێی بۆ بکەینەوە؟ بەڵێ سەوزەکە هەر لەگەڵ خواردنەکە بخورێ، میوەکە وا باشە پێش خواردنەکان بخورێ، جار وایە یاخود زۆر جار گۆشت دەخورێ لەگەڵ ژەمەکانا لە ڕەمەزانا، وا باشە گۆشتێک بخورێ کە زوو هەرس بێ، مەسەلەن گۆشتی ماسی و مریشک باشترە لە گۆشتی سوور، گۆشتی سوور دوو شێوازە، شێوازێکیان گۆشتی گا و گوێرەکەیە، شێوازێکان گۆشتی کار و بەرخە، جا گۆشتی گا و گوێرەکە کەمتر بخورێ لەبەرئەوەی درەنگ هەرسەبێ ئەزێتی مەعیدە ئەیا قورسە، بەڵام گۆشتی حەیوانی ورد واتە گۆشتی بەرخ و کار و ئەمانە یاخۆ گۆشتی سپی واتە مریشک و ماسی ئەمانە باشترن، لە پێش ئەمەشا میوەکان بخورێ، میوەکانیش کە باشن بۆ ئەم حاڵەتە ئەو میوانەی کە لەو وەرزا هەیە مەسەلەن ئێستا پرتەقاڵ هەیە سێو هەیە مۆز هەیە توانی بە شێوەی زەڵاتە تێکەڵاوی کەیت و بیخۆی شتوانی بە جیاجیا بە ئارەزووی خۆت واکە گەدە حازرە بێ بۆی کە خواردنی قورستری تێبکەیت و تەحەمولی بکە. دەستەکانت خۆش بێت جا من ئەم گژوگیای کێنایە تێموی لە قوتوی بچوکە بۆیە داوام کرد قاپێکمان بۆ بێنن دکتۆر من هەمووی بۆ جیا ئەکەمەوە ئیتر دوایەک خۆت دەیناسیتەوە بەڵێ ناوەکانی نووسراوە لەسەری بە ناسینەوەش ئەیناسینەوە ئەمە ئەوە نووسراوە چی گژنیش گژنیش coriander باشە بەشێکی کەمی با لێرە دانێین باش. بۆی کە بینەرەکانمان ئەمە نەعنایە. ئەمە نەعنایە بەڵێ. باشە چونکە لە ناو قوتوەکەیا بێ هەم بینەرانیش بە باشی ناتوانن بیبینن. گژنیش لە کوێوە لێرە لە سەوز ئەبێت لە باشوور؟ سەوز ئەبێ بەس کەمە زیاتر هی دەرەوە ئەیهێنن. بەڵێ. ئەمە تۆی کەتانە. ئەمە تۆی کەتانە. سەوزێ کە لە با تۆزە لێک مەعدەنووس دوور بن بۆی ئەچێ قاپەکە تۆزێ پڕ کەنەوە. ناسکترە. وەڵا منیش بۆ مەجالم هێشتۆتەوە. با وابێ وەکو سەعات هەموو بەشەکان زۆر بگرێت. باشە ئەمەیان. ڕازیانە. ڕازیانە. تۆ کەتانەکە تۆزێ دوور خەرەوە ئا. بەسەر چاو دکتۆر جان. ئەمەمان ماوە پانیسیۆن. یانیسۆن. یانیسیۆن. دەست خۆش. ئەتوانی کە ئێمە پرسیارمان کە هەر یەکە بتوانی زانیاریمان بیتێ لەسەری. ئێستا ئەمە چەند گژوگیایەکە من لە یەک دانیانەوە دەست پێکەم سەحەر تۆی کەتان ئێستا خەڵکە بینی دەبێ ئاوی پێیە تۆی کەتانی لە شەوە کردوتە ناو ئاوەکە و بە ڕۆژ بەکاریێنێ بە تایبەتی ئەو کەسانەشی کە وەرزشەکەن باسی تۆی کەتانمان بۆ بکە سوودەکانی چییە؟ بەڵێ تۆی کەتان نازانم کامێرەکە نزیکێ خاتەوە ئەمە تۆی کەتانە. بە ئینگلیزی پێ وترێ flax seed بە عەرەبی بذور کەتان ڕووەکێکی دەرمانی زۆر بەهێزە چونکە ڕووەک کە ئێمە بەکاری هێنین یا ڕەگەکەی بەکار هێنین وەکو بەلەک کە شیرین بەیانی پێڵێن لە ڕۆژهەڵات یاخود توێکڵی قەیەکەی بەکارێنین وەکو دارچینی یان گەڵاکەی بەکارێنین وەکو بۆ نمونە گەڵای گۆیش یاخود تۆوی ڕۆکەکە بەکارهێنین وەکو کەتان یان گوڵەکە بەکارهێنین وەکو گوڵی وەنەوشە گوڵەباخ ئەم بابەتانە تۆوی کەتان ڕێژەیەکی باش ئۆمێگا سێی تایە کە دژی جەڵدە و دژی ئەمانە دژی واتە گیرانی دەمارەکان ئیشەکە واکە تەندروستی خوێنبەرەکان باش بێ، تەندروستی مێشک و دڵ زۆر باش بێ، ئەو کەسانەی کە زەختیان هەیە، چەوری خوێنیان هەیە، ئەو کەسانەی کێشەی دڵەکزێیان هەیە، تۆی کەتان زۆر باشە. ئیتر ئەتوانێ ئەو کەسە تۆوی کەتانەکە بخاتە ئاوی گەرمەوە بێ ئەوەی بیکوتێ، تۆزێ سەری بنێتەوە هەتاکو تۆوەکان نەرمە بن بیخواتەوە. تۆکەش بخوات. بەڵێ تۆکەش بخوات. ئەشتوانێ بیهاڕێ بە دەسکەوانە یاخود بە تاحونەیەک بە مەرجێک تاحونەکە زۆر ئیش پێ نەکا هەتا گەرمە بێ. چونکە کە جیهازی هاڕەر تاحونە بەکار هێنی نابێ ئەونە ئیشی پێ بکەی تا گەرمە بێ کە گەرم بوو بەها خۆراکیەکەی 30% کەمەکا بەس ئەگەر چەند فڕێک بسوڕێتەوە چەند سوڕێک هەر ئەونە ئیعتیادی ورد بێ جیازەکە گەرم نەبێ ئەو کاتە بەها خۆراکیەکەی لە دەست نایە ئەو کاتە ئەتوانی تۆزەکەی بکەیتە ئاوە و دوای نان بیخۆیتەوە. ئێستا ئێمە ئەیبینین هەندێک کەس تۆی کەتان بێ ئەوەی بیهاڕێتەوە هەر بە شێوەی تۆوەکەی ئەیهێنێ بۆ نمونە ئەیکاتە ماسەوە ئەو تۆزێک کە لەناو ماسەکەیا مایەوە نەرم بوو ئاوا ئەیخوا بۆ نمونە ئەمەش ڕێوازێکی باشە بۆ خواردن لەگەڵ ماست بەم شێوەیە بیخۆیت. بەڵێ لەگەڵ شیر لەگەڵ ماست لەگەڵ ئاو بەو سێ شێوازە ئەتوانی بیخۆیت یاخود ئەشتوانی لەگەڵ شەربەتەکانا بیخۆی بە تایبەتی شەربەتی سروشتی. باش دوای ئەوە چی تر هەیە؟ شتی کەمان هەیە مەسەلەن خەڵکێکی زۆر تووشی کێشەی بەدهەرسیە بن بۆ ئەم حاڵەتە ڕازیانەمان هەیە fennel ڕازیانە ئەمە من ئەمیش هەر تۆوە هێناومانە ڕەنگێکی سەوزی جوانی هەیە سەوزێکی کاڵ مەیلە و پیرۆزەیی ئەم ڕووەکە تەنانەت ئێمە لە هندستان بووین بۆ خوێندن لە مەتعەمەکان لە قاپێکا ڕازیانە دائەنێن کە تۆ نانت خوارد کەوچکە چایەک لەو ڕازیانە ئەخۆی ئیتر ئۆتۆماتیکی تووشی ئەو کێشانەی جیازی هەرس نابی واتە کۆئەندامی هەرس ڕازیانە زۆر زۆر بەهێزە بۆ کۆئەندامی هەرس واکا تووشی بەدهەرسی نەبی تەنانەت هەڵاوی هەناسەدانت خۆشەکا لەبەرئەوەی ڕۆکێکی عەتریە و بۆنی خۆشە. یانی بۆ ئەو کەسانەش کە ها هەنێک جار بۆنی ناو دەمیان خۆش نیە بۆ ئەوان باشە بۆ ئەوان باشە هەر خۆی بە تەنیا نا تەنانەت نەعناش کە تۆ ئاماژەت پێدا لە سەرەتای بەرنامەکە نەعنا mint ڕۆکێکی دەرمانی بەهێزە ڕۆکێکی عەتریە کە بۆ کۆئەندامی هەرس زۆر باشە و ئەکا کرژی دیوارەکانی مەعیدە کەمەکاتەوە چکا کە تۆ چەند سەعاتە بۆ نمونە ڕەمەزان لای خۆمان سیانزە سەعات و نیو 14 سەعاتە تۆ هیچت نەخواردووە کە خواردن ئەکەیتە مەعیدەوە لەبەرەوەی چەند وەختە ئیسراحەتە ها ئیتر کاردانەوەیکی تونگ. وەرەگرێ کە تۆ نەعنا خۆی واکە دیوارەکان خاوە بێتەوە و کاردانەوەی تونگ نەبێت چونکە ئەو کاردانەوە تونگە ئەبێتە هۆی کرژبوونی مەعیدە و دواتر ئەبێتە هۆی ئازار لە بەشی سەرەوەی مەعیدەیە هێت بۆ مەنتقەی سورێنچک و جار وایە بۆ سەرەوە. زۆر باشە دکتۆر کەواتە تەواوی ئەم تۆیانە ئەم گژوگیانە لە کۆئەندامی هەرسمان سوودی لێ بینین ئێمە بەداخەوە لە مانگی پیرۆزی ڕەمەزانا ڕاستەوخۆ لە دوای نان خواردن خواردنێکی باش ئەخورێ یاخوا عافێتیان بێ یەکسەر پەنا بەن بۆ خواردنەوە گازیەکان یانی بە پەرداخ وا ڕاهاتوون ئەڵێ وەڵا تێرم خوارد با پەرداخێک بکەم بەسەرا دوای پەرداخی کەن جا ئێستا بەداخەوە مناڵ زۆر زۆر ئەیخوات ئایا ئەمە تەندروستە یاخود واز لەوە بێنین ئەمانە تەندروستن و سوودمان پێگەیەنێت و ئەتوانین ئەوەی خواردوشمانە سوودی لێ ببینین؟ خۆی لە ڕاستیا ئەمانە تەندروستترن بەڵام ئێمە ئەبێ ڕۆشنبیری و ئاگایی تەندروستی ڕۆشنبیری پزیشکیمان بەرز کەینەوە هەتاکو هاندانێ لە خۆماندا دروست کەین بگەڕێینەوە بۆ شتە سروشتیەکان واز لە شتە خراپەکان بێنین تۆ کە شتێکی خراپ ئەبینی نەفست حەزی لێیەتی وەکو ساردی بیپسیە کۆلایە یاخود جەماعەتەکەی کەن ئەمە تۆ ئەبێ ئاگات لە دەرئەنجامەکەی بێ چیت لێکا دەرئەنجامەکەی قەڵەوتەکا دەرئەنجامەکەی شەکرەت بەرزەکاتەوە چەوری خوێنە زیاکا خواردنێکی خواردنەوەیکی ناتەندروستە تۆ بۆچی نایی لە جیاتی ئەوە عەرەقی نەعنا بخۆرەوە. چونکە ئەمە بڵێن نەعنا عەرەقەکەشی ئەگیرێ، عەرەق واتە ئاوتکی نەعناکە. ئاوتک ئەوەیە کە بە ڕێگەی هەڵماندن، دڵۆپاندن، پاش کوڵانن ئەو ڕووەکە کە ئەیکوڵێنی لە مەنجەڵێکا وردە وردە هەڵمەکەی بەرز دەبێتەوە، دڵۆپ دڵۆپ ئەو هەڵمە چڕ ئەبێتەوە و قەترە قەترە ئەیگری، ئەوە پێی وترێ عەرەقی ڕووەکەکە، واتە دڵۆپێنراوی ڕووەکەکە. ئەو کاتە کەوچکە چایەکە کەیتە پەرداخێ ئاوەوە دوای نان یارمەتی هەموو کێشەکانی کۆئەندامی هەرسە شەرت نیە هەر ئەمانەش کە من هێناومە بۆ کۆئەندامی هەرس باش بێ باسی ئەو ڕۆکانەمان کرد کە ڕەگەکەی بەکارهێنین وەکو بەلەک ڕەگی بەلەک ڕۆکێکی زۆر باشە بۆ مەعیدە بە تایبەتی بۆ کەسانەی کە H. pylori یان هەیە واتە بەکتریای مەعیدەیان هەیە. ڕوەکی شیرین بەیان واتە بەلەک کە پێوتێ عەرەق سوس زۆر زۆر بەسوودە بۆ حاڵەتە هەم واشەکە کاردانەوەی مەعیدە کەمەکاتەوە ترشەڵۆکی مەعیدە کەمەکاتەوە ڕۆکێکی بەهێزە تەنانەت زەنجەفیل ئێمە نەمان هێناوە بەڵام زۆر باسەکرێ زەنجەفیل ئەگەر زۆری لێ نەخورێ زۆر باشە یارمەتی هەرسەیە یارمەتی سووتانی چەوریە بەقەدە کوڵۆیەکی شەکر لە ناوڕاستی نان خواردنەکە بیجوو بیخۆ لەگەڵیا. تۆزێ تیژە. تۆزێ تیژە ڕاستەخۆ. وردی کەیت و لەگەڵ زەڵاتەیا بیخۆی. ئەگەر ڕاستەخۆ بیخۆی لەسەر ماعیدەی خاڵی عەزێتتایە بەڵام تۆ وەرە وردی کە لەگەڵ برنجەکە بیخۆ وردی کە بیکە ناو زەڵاتەکەوە ئەو کاتە زۆر زۆر ئاساییە و عەزێتیشت نایە. ئەی بە چا بخورێ ئێستا با بە شێوەی چا بیخۆرەوە. خاوی کەینەوە. ئەمانە هەموو بە شێوەی چاش ئەخورێنەوە چای ڕۆکی وەکو چای سەوز ئەوە نەعنایە بە چای سەوز مەسەن یانیسۆن یانیسۆن هەنێک کەس کە تووشی کێشەکانی کۆئەندامی هەرسە بێ بە تایبەتی کێشەکانی ڕیخۆڵە چونکە ئەمە هەر مەعیدەمان نییە ڕیخۆڵەشمان هەیە لە کێشەکانە تووشی قەبزیە بێ ئەو کەسە واتە تووشی وشک بوونەوە بێ. ئەو کاتە یەکسەر تووشی حاڵەتی خەمۆکی و بێتاقەتی و واسواسیە بێ. چی بۆ ئەو حاڵەتە باشە؟ یانیسۆن. یانیسۆن لە خێزانی ڕازیانە و لە خێزانی گژنیش و ئەمانە ڕۆکێکی دەرمانی زۆر بەهێزە و ئارامکەرەوەیەکی زۆر باشی مێشک و دەمارەکانیشە. چۆن بەکاردێت دکتۆر؟ ئەویش ئەتوانی لە پاش ژەمەکان کەوچکە چایە بخەیتە کوپێک ئاو و بیخۆیتەوە لە هاڕاوەکەی. کەواتە هەموو ئەمانە ئەکرێت تۆ نانەکەت خوارد یەک تۆزی بکەیتە ناو کوپێک ئاو و تێکەڵی کەی. دوای نان یاخود لە ناوەڕاستی نانەکەشا ئەتوانی هەر بیخۆی کێشەمان نیە. توانی بیکەی بەسەر زەڵاتەکەوە وەکو چۆن خوێکەی بەسەر زەڵاتەکەوە ئەمانە بکەی بەسەر زەڵاتەکە. چ گژوگیایەکی کەمان هەیە لەوانەشە ئەمانەش چارەسەر بن بۆ ئەو کەسانەی بەردەوام ئاوسانی سکیان هەیە لە دوای نان خواردن غازاتێکی زۆر لە ناو سکیانا دروست ئەبێ خۆمان پێڵێین قۆڕەقۆڕی ناو سکمان یانی بێزارت دەکات هەستەکەی لەو شوێنەی دانیشیت لەشت قورسە هەستەکەی بە باشی خواردنێکت نەخواردوە کە تەندروست بێت لەم گژوگیانە هەیە هاوکار بێ بۆ بابەتە؟ ئەمانە هەموویان هاوکارن بە تایبەتی ڕازیانە گژنیش لەگەڵ با بڵێین یانیسۆن ئەم سیانە زۆر باشن ئەشتوانی تێکەڵایەک دروست کەی لەم سیانە و کەوچکێکی چای پڕ قەڵابەچن یاخود کەوچکێکی زەڵاتەی ئیعتیادی لەمانە بخۆی چونکە ئێمە سێ قیاسی کەوچکمان هەیە کەوچکی چا کەوچکی زەڵاتە کە کەوچکی قاوەشی پێوترێ. لەگەڵ کەوچکی چێشت کە کەوچکە گەورەکەی. ئەمانە بە کەوچکی چا بۆ کەوچکی زەڵاتە، واتە کەوچکی بچووک بۆ کەوچکی مامناوەند ئەتوانی لێی بخۆیت بەپێی ئەو حاڵەتەی کە تۆ هەتە. ئەمە ڕێژەش زۆر گرنگە یانی بۆی بینەرەکانیشمان لایان ڕوون بێت دکتۆر ڕۆژی یەک جار ئەمە وانیە لە دوای ئەتوانی ئەو کاتانەی کە ڕەمەزان نیە سێ ژەمە خەڵک نان ئەخوات سێ ژەمە لێی بخۆی یانی ئەتوانی کێشەی نیە. ئەتوانی ئێستا کە ڕەمەزانە دوو ژەم کاتی پارشێو واتە کاتی پارشێو و بەربانگ فتار ئەو دوو کاتە لێی بخورێ. زۆر باشە ئێمە ئەزانین لە ئێستا یەکێ لە گرفتی ڕۆژووانان قەبزیە چون بۆ نمونە ئاو بە ئەندازەی کافی ناخۆن میوە لەوانەیە زۆر فریا نەکەون بیخۆن بۆ ئەمە چی باشە؟ بۆ قەبزی تەنها ئەمە کافی نیە کە ئەمانە بخۆین وا باشە ئەو کەسە خۆی لە سێ چوار جۆر خواردن بەدوور بگرێ یەکەم خواردنێک کە زۆر سوێر بێ خواردنێک کە سوور کرابێتەوە لەگەڵ بەهاراتێکی زۆر چونکە ئەمانە توینێتی دروست دەکەن توینێتیش قەبزی دروست دەکات تەنانەت شیرینی دەستکردی زۆر ئەمانە قەبزی دروست دەکەن کافاین کە لە چاو قاوە و نیسکافا هەیە قەبزی دروست دەکات تۆ وەرە وەکو باسمان کرد ئەو شۆربایە بخۆ ئەو سەوزە و میوەیە بخۆ لەگەڵ نان خواردنەکە شیرینی دەستکرد تۆزێ بۆ نەفسی خۆو قەینا بخۆی بەڵام زیاڕۆیی تیا مەکە ئینجا تۆزێ لە دوای نان خواردنەکە بجوڵێ ئەوەی کە ئەچێ بۆ تەراویح ئەوەی تر لە بری جوڵانەکەش وەرشەکەی کردووە ئەوەی کە ناچێ بۆ تەراویح با 20 دەقە نیو سەعات بە پێ پیادەڕەوی بکا ئینجا لە کاتی فتار واتە ڕۆژوو شکانن تا ئەو کاتەی ئەخەوێ با هەموو سێ چارەک جارێ با هەموو سەعات جارێ پەرداخێ ئاو بخواتەوە بۆی تەعویزی ڕۆژ بکاتەوە ئەو کاتە تووشی قەبزی نابێ بەڵام چ ئەمانە چ ئەو سەوزانەی کە باسمان کرد وەکو تەڕەتیزە و کەوەر و کەرەوز و ڕۆکە بەهارێکان لەگەڵ نانەکە بخورێ توشی قەبزی نابین. باشە ئەو سەوزانەی کە لەگەڵ هاوکارم سەحەر باسمان کرد ئێستا لە بەردەممانە یانی ئەو نەعنا بەڕێزت خۆت هێناوتە بۆ نمونە تەرخونمان هەیە کۆمەڵێ سەوزەی کەمان هەیە کەرەوزمان هەیە ئەمانە بینی زۆر خێزان زۆر خانمەکان وشکیەکەن و یکەنە قوتوەوە لە وەرزەکانی ترای تر بۆ چێشت لێنان بێ یاخود بۆ زەڵاتە بێ بۆ شتێ بەکاریەنن ئەمانەش سوود و بەهای خۆراکی خۆی هەیە دکتۆر؟ ئەوانە زۆر باشن هەم خۆراکن هەم دەرمانن. بەڵێ. بە تایبەتی ئەوەی کە لە وڵاتی خۆمانا خەڵک زۆر باوە و بەکاریەنێ کەرەوز، بەڵێ. نەعنا، مەعدەنوس. پونگە، ڕێحانەی سەوز، تەبعەن ڕێحانەی ڕەش لە ڕێحانەی سەوز چاکترە کە خۆی ڕێحانەی مۆرە بەس خەڵکی خۆمان بە ڕۆکی مۆر ئەڵێ ڕەش مەسەلەن باینجان مۆرە پێڵێ باینجانە ڕەشە ترێ مۆرە پێڵێ ڕەش ڕێحانە مۆرە پێڵێ ڕەش گێزەر مۆرە پێڵێ ڕەش ئەوانە هەموو مۆری تۆخن ئەوانە زۆر بەسوودن بە تایبەتی بۆ تەندروستی مێشک و دڵ ئینجا باسی کوزەڵەتان کرد لە سەرەتای بەرنامەکە، کوزەڵە ئەبێ زۆر باش تەعقیم بکرێ بە چی لەبەرئەوەی چەم و کانیاوەکانە بە سێ ڕێگە، ڕێگایەکیان بریتیە لە ڕێگەی پەرمەنگەنات، ڕێگەیەکیان بریتیە لە خوێ. ئەگەر ڕێگاکان یەکەم ڕێگامان بۆ ڕوون کەیتەوە بۆی خانمان بزانێت چی بکات. پەرمەنگەنات گیراوەیەکە ئیتر ڕێژەیەکی دیاریکراو کەوچکە لەو پەرمەنگەناتە مادەیەکی ئۆرگانیە واتە مادەیەکی ئەندامیە کە زیانبەخش نییە وەکو مادە کیمیایەکان نییە ئەخرێتە ناو ئەو سەوزەی کە خستوتە ئاوەکەوە بۆی بیشۆیتەوە ئیتر بە چەند دەقەیەک دە دەقە چارەکێک تاقیمە بێ واتە پاکژە بێتەوە جاری وایە سەرەتا کە هێنامانە ماڵەوە دەرمانی تێکەین و دە دەقە بەڵێ کە شۆرتەوە کە سەوزەکە و شۆردەوە و ئینجا خستە ناو دەفرێکی گەورەوە وەکو کاشیەکی ماستاو خواردنەوە ها کە تۆزێ گەورە بێ سەوزەکەی تێکەی ئەوکاتە ئاوێکی کەی تێکە و پەرمەنگەناتەکەی تێکە ئەشتوانی بیخەیتە ناو ئاو خوێوە بە تایبەتی خوێی زبر بەڵێ خوێی زبر کە خۆت بیهاڕی لە خوێی مەعمەل باشترە کە ئەو خوێی کە یۆد دابینەکە هی مەعمەل ئەوە زۆر باش نییە بەس خوێی زبر واتە خوێی دەریا زۆر باشە خوێی هیمالایە ئەگەر خوێی بەحر و خوێی هیمالایەمان دەست نەکەوت ئەو کاتە خوێی مەملەحەش بەکار بێنین کێشە نییە. مەملەحە مەنتیقەیەکە لە مەنتیقە گەرمیانەکانە کە خوێی هەیە ئەو لە هی مەعمەل باشترە. بەڵام هی دەریا و هیمالایەش لە هی مەملەحە باشترە چونکە زۆربەی زۆری مادە پێویستەکانی تیایە لە کانزاکانە. ئینجا هەشە بە تایت. بە تایت تەعقیمیەکە بەس ئەوە بێ زیاتر بشۆرێ زیاتر بشۆرێتەوە بەڵام خوێ و پەرمەنگەنات لە تایت باشترە. بەڵێ زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانی بەڕێزت بە هیوای ئەوەی کە لەمە بەدوا زیاتر هەوڵبەین ئەم گژوگیانە کە ئەتوانێت چارەسەرێکی زۆر سروشتی بێت بۆ کێشە تەندروستیەکانمان زیاتر بەکاری بێنین ئەمە نە ئیتر ڕوونەکەنە دەرمانی کیمیای بەخێرهاتنتەکەم زۆر زۆر سپاس دەستان ساغ بێ و دەستان خۆش بێ. زۆر زۆر سپاس دەست خۆش.